مستەفا سوبحەت ساڵانێکە لە قەزای کلاری ناوەندی ئیدارەی گەرمیان کرێکاری دەکا. بە هۆکاری ئەوەی کە لە ئێستادا کار نیە و کاری دەست ناکەوێ، ڕێکرۆتە پیشەی دارتاشی و چەند کەرەستەیەک دروست دەکا کە بۆ خۆی شادمان نییە بە دروستکردنیان. ئەو دەڵێ کار نییە کرێکاری بکەم، بۆیە گەڕاومەتەوە بۆ ئەو کارم. ئێوەدار و بسمار و سیمەگە دێدەین و مەکینەی وەدارایی و ڕێنوا دێ. دەکێ وا تەقیمان شش زای تێ چخۆی. تایر حبەکان و یانە خاون تایر حبیانە سنی مەبازار بۆ مامە بۆ فنجسویانە بۆ عادی بووانە. ئەو هاوڵاتیە لەوە نیگەرانە کە بەهۆی بێکاریەوە لە ئێستادا لەگەڵ پیشەی دارتاشیدا قەفەز دروست دەکا بۆ بلبل و باڵندر. بەرپرسی لخی گەرمیانی سندیکای کرێکاران و پیشەوەرانی کوردستان نایشارێتەوە کە ڕێژەی بێکاری لە سنووری داری گەرمیان هێندە بەرزبووەتەوە کە ئەوان ناتوانن هیچ ئامارێک ڕابکێنن. وەڵای ئەیدی چی بکەم، خۆم ئەسم ئۆستا بووم وەسای دیوار دی فەقەراتم خراپ بوودی بۆ دەستم کردم. بەس قەفەز نییە، خوانکەی درێژەکەین خوانکەی نان و ئاتەختا بۆ ژێر ماتۆر ئاو یانە شەخ کشی دروستەکەین بەڵەوەڵا پێم ناخۆش. بێکارەکە ئەوەندە زۆرە هۆکارەکەی ئەو بۆی من ماتوانانی ڕێژەکە دیاری بکەین و ئەنی بە تایبەتی بۆ کرێکاری کورد ئەوە کار هەر نەماوە. ڕێژە ناتوانین چکەوەندە زۆرە ئەگەر ئەو ڕێژەیە دیاری کە ئەلانیکە یا باسیکەی ڕەنگە خەڵتوشی شۆک بێ. هەر کاتێک ڕێژەی بێکاری لە نێوەندی کۆمەلگەدا بەرز بێتەوە، ئەوە هەندێک لە کەسەکان پنا بۆ هەندێک کار دەبن کە لە ڕووی دەرونی وجدانیەوە لەگەڵ کارەکانی خۆیاندا ئاسوودەنین. باشترین بەڵگەش هاوڵاتی مستەفا سوبحەتە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.